گەڕاینەوە لای بینەرانمان ئاری. ئێمە هەندێک دەستەواژەی زانستی هەیە زۆر لە ناومانە ئەبیسترێت، زۆر بەکارهێنین، تا ڕادەیەکی زۆر لەسەری هۆشیاریمانەیە، بابەتی لیمفەگرێکان. بەڵام ئێمە لە تەوەری ئەم بەشەمان ئەمانەوێت تۆزێک مەوزوعەکە بەرفراوانتر باس بکەین، واتە کۆئەندامێک کە تایبەتە، تەنانەت ئەم لیمفەگرانەش بەشێکن لە ئەم کۆئەندامی لیمفانە یان لیمفە کۆئەندام، و ئەمانەوێت لەسەر ئەمە لەگەڵ میوانەکەمان گفتگۆ بکەین. زۆر جار بۆ نموونە ئەگەر ئائەم کۆئەندامە تووشی هەوکردنە بێ لە شوێنێکی جەستەمەنە هەڵاوسانێکی تووشە بێ، بە تایبەتی ها ئێمە وتم بۆ لیمفەگرێکان زۆر ئائەم هۆشیارەمانەوە ئەم زانیاریە کە تووشی هەڵاوسان بوو لە شوێنەکە گرێی کرد لێی ئەترسین. جا یەک بابەتیش هەیە ئەگەر بۆ نموونە ئازاری هەبێ پاکە و ئازاری نەبێ ئەمانە. هەر گرێ ئێمەی کورد وا ڕادەنێ گرێ ببینین ئەترسین. گرێ ئەبینین ئەترسین ئەگەر ئازاری بێ تۆزێ بەڵام دڵمان باشە دڵمان خۆشترە بێ پێی. دڵمان خۆشە لەبەرئەوەی وتویانە مەرج نیە هەموو گرێ گرێی شێرپەنجەیی بێ. بەڵێ. بەڵام بە شێوەیەکە گشتیەکەی با لەگەڵ میوانەکەمان ئاری لەسەر ئا ئەمە گفتوگۆ کەین بەڕاستی ئەم لیمفە کۆئەندامە ئیشی لە جەستەمانا چیە و چۆن بۆ نمونە ئا ئەم هەڵاوسانە ئەگەر خوا نەخواستە کەسێک لە جەستەیا بینی مامەڵەیەکی دروستی لەگەڵا کا و بۆی کە لەسەر ئەم بابەتە بدوێین بەڕێز دکتور شەبەنگ لەتیف تۆفیق پسپۆڕی نەشتەرگەری گشتی لە لامان ئامادەیە. دکتور گیان بەیانی باش. بەخێر بێی دکتۆر گیان، بەیانی باش. زۆر سوپاس بۆ جەنابتان. باسم کرد لیمفەگرێکە زۆر بەمانەزانین چیە، بەڵام لیمفە کۆئەندام ئەگەر بەڕێزت پێمان بڵێی کە چیە؟ لیمفە کۆئەندام یەکێکە لە هەرە سیستەمە سەرەکیەکانی جسم کە بەداخەوە زۆر پشتگوێ خراوە، شارەزاییەکی کەم هەیە لە ناو کۆمەڵگەیا بە تایبەت باس بکەین. لە کۆمەڵێ بۆری لیمفاتیک پێکهاتوون لەگەڵ کۆمەڵێ لیمفەگرێ لەگەڵ هەنێ ئەندام تایبەتن بە پاراستنی جەستە واتا ئیشی وەکو سپڵ، thymus، لەگەڵ هین، bone marrow، مۆخی ئێسک، و هەندێ لیمفەگرێ نا با بڵێین هەنێ خانەی لیمفەییمان هەیە لە ناو ڕووپۆشی سورێنچک و ناوسک و بۆری هەناسەدانەکانە کە ئیشیان ئەوەیە هەچ بەکتریایە، ڤایرۆسە یاخود تەنێکی نامۆ چوە ناو جسمەوە یەکسەر بیگرن و هەوڵبەن لەناوی بەرن. واتە ئەوە فرمانیانە، فرمانی لیمفە کۆئەندامەکانن. چەند فەرمانێکی زۆری هەیە، ئەمە یەکێک بوو لە فەرمانەکانی ئەوەیە کە پاراستنی جەستەمانە وەکو یەکەم check point ە، واتە یەکەم سەیتەرەی جسم لیمفەگرێکان و lymphatic system ە، واتە هەچ تەنێکی نامۆ لە بەکتریا بێ، لە ڤایرۆس بێ یا لە مشەخۆر بێ یا لە هەچ تەنێکی نامۆ بچێتە جسمەوە ئەمان هەوڵ ئەیەن ئەو تەنە نامۆیە تێک بشکێن و لەناوی بەرن، بەڵام چەند فەرمانێکی تریشیان هەیە لەوانە ئەوەیە کە ئێمە ڕۆژانە لەناو بۆریە خوێنەکانەوە شلەمەنی ئەچێتە ناو خانەکانی جسممانەوە، ئەمە ئەگەر بێت و ئەم شلەمەنیانە نەگەڕێننەوە ناو سیستەمی خوێن چی لێیە؟ هەموو لەشمان هەڵئاوسێ. کەواتە ئەمان ئەم لیمفانە ئیشیان چییە؟ ڕۆژانە لە ڕێگەی channel ەکانەوە واتە لە ڕێی بۆری لیمفاتەکانەوە ڕۆژی 2 بۆ 3 لیتر شلەمەنی لە ناو جەستەمانە، لە ناو خانەکانەوە، لە لێواری خانەکانەوە ئەگەڕێنەوە بۆ سیستەمی خوێن. کەواتە ئەتوانین بڵێین ناوێکی تریشان هەبێ بڵێین کۆئەندامی بەرگرییە؟ بەڵێ توانین کۆئەندامی لیمفە سیستەم پێوترێ کۆئەندامی بەرگری کە لە جەستەمانا هەن. هەروەها یەکێ لە فەرمانەکانی تریان هەڵمژینەوەی چەوری ناو ڕیخۆڵەمانن لە ناو سکمانەوە. یەکەم چەوری کە هەڵەمژرێ ئەچێتەوە ناو lymphatic system لێوە ئەوانەی نێرنەوە ناو دڵ و بۆ ناو لەشمان. باشە دکتۆر جا چی کار و فەرمانی ئەم کۆئەندامە تێکەدات بۆ نمونە توشی هەڵاوسانی ئەکا ئەوەی کە ئەمە لە گرێکانە بەردەستمان ئەکەوێ هەنێک جار بەتایبەت لە ژێر باڵا. بەڵێ هەنێ جار هەر کاردانەوەی جسمە بۆ نمونە بۆ بوونی برینێکی بەسیت لەو بەشەی کە ئەم ئەیگەڕێنێتەوە ئەو شلەیە لێوەی بۆ سیستەمەکە یانی جسممان کە بەسیت بڕینێکی بەسیت بێ لەوانەیە لەو مەنتیقەیە ڕوویابێ یاخود بەکتریایە کە ڤایرۆسێکە چۆتە ئەو مەنتیقەیەوە وای لێکا کە ئەمان کاردانەوەیان هەبێ. یاخود هەنێ جار بوونی شێرپەنجەیە لەو بەشەی کە ئەو هەڵەسێ بە گەڕانەوەی چەور شلەمەنیەکە لێوەی بۆ سیستەمەکە. ئەمان یەکەم جار ئەم لیمفە گرانە کەوتمە وەکو سەیتەرەیەک وان هەوڵێن ئەو خانە شێرپەنجەیە کە ئەیەوێ بڕوا لەو ئەندامە و بڕوا بۆ بەشەکانی تری جسم ئەم ئەیگرێ لە خۆیا ئەیهێڵێتەوە تا بتوانێ هەوڵا لە ناوی بەرێ ئەگەر نەیتوانی لە ناوی بەرێ ئەوێ لە خۆیا ئەمێنێتەوە. ئەمێنێتەوە و گەورە ئەبێ وانیە؟ گەورە ئەبێ بەڵێ ئەوەیە کە ئەڵێن بۆ نمونە لە ژێر بن باڵ و زۆر جار لە لامل و ئەم شتانە دروست ئەبێ، هەر بەڕاستی خۆی لیمفەکان لە کوێ و کوێ دروست ئەبن دکتۆر؟ لیمفەکان وەکو وتمان کۆمەڵێ ئەندامن وەکو شێوەی فاسۆلیاییان هەیە بچوکن بەڵێ. کە زۆربەی کات بۆ نمونە لە ملە لە ژێر باڵ و لە مەنتیقەی ڕانا هەیە بەشی سەرەوەی ڕان با بڵێین لە مەنتیقەی حەوزایە کە لەو مەنتیقایە زۆربەی کات هەن بەڵام لە ناو سکیشا هەمانە لە ناو سەرسنگا هەمانە بەس ئەو شوێنانەی کە دیار بن خەڵک هەستی پێکا و ئەڵێ گرێم هەیە مل. ژێر باڵ، مەنتیقەی ڕانە. دکتۆر مل ئا ئەم بەشەیە وایە پشتی مل ئەم بەشە و پێشەوەش. گرێک لەمانە دروست سەر بێ. دکتۆر بۆ نمونە کەسی وایە توشی هەڵاوسانی دان و التهابی دان و ئەمانە بێ ئا ئەم بەشەی کەواتە تۆزێک هەڵاوسێ لەوانەیە پەیوەندی بە دانەکەوە بێت وایە؟ کاتی بێ. بەڵێ هەر وەکو وتم زۆربەی کات خۆشبەختانە زۆربەی هەڵاوسانی لیمفەگرێکان چیە؟ کاردانەوەی جسمە بۆ بۆ ئەو بەکتریایە بێ ڤایرۆس بێ ئەو ئیلتیهابە بێ کە لەو مەنتیقەیا ڕوویاوە هەوڵەیە خڕۆکە سپیەکانی کە تیا دروستی ئەکات و بینێرێ بۆ بەرگری کردن و شەڕ کردن و جەنگان لەو مەنتیقەیا بۆ ئەوەی زاڵ بێ بەسەر ئیلتیهابەکەیا واتە خۆشبەختانە زۆربەی زۆری کات گرێ لیمفاوێکان چین؟ کاتین و ئیلتیهابین. چۆن چ کاتێک ئەبێ بە شێرپەنجەیی دکتۆر؟ یانی زۆر لەوە ئەترسن بۆن ماڵێ هەر گرێیەک باسمان کرد لەگەڵ سەحەرا هەر گرێیەک ئەبینین ڕاستەوخۆ ئەڵێ بەخوا لەوەچێ گرێیەکی شێرپەنجەی بێ خۆی قەلەق ئەکا هەتا پشکنین نەتیجەی یەتەوە پێی ئەڵێن بابە گیان مەرج نیە هەموو گرێیەک شێرپەنجەیی بێ چ کاتێک لێمفەکان ئەبن بە گرێیەکی شێرپەنجەیی؟ هەنێ جار هەیە شێرپەنجەکان دوو جۆرن بەتایبەتی لیمفەگرێکان یا ئەوەتا خودی لیمفەگرێکە خۆیەتی وەکو لیمفۆما و هۆجکین لیمفۆما و non Hodgkin lymphoma یاخود شێرپەنجەی ئەو ئەندامەیە کە لەو مەنتیقەیا هەیە و کە ئەم لێرەوە ئەم شلەمەنی ناو ئەندامە ئەگەڕێتەوە بۆ ناو سیستەم ئەم لێرە ئەیگرێ واتە هەنێ کات شێرپەنجەیە وەڵام خۆشبەختانە زۆربەی زۆری کات کە چییە؟ بەهۆی ئیلتیهاباتەوە دروست بووە جا ئەوەیە کە بەهۆی بەکتریا و ڤایرۆسەوە بێ یاخود بەهۆی کاردانەوەی جسمەوەی بۆ نمونە هەنێ کەسێ ڕۆماتیزمەی هەیە ئەم ئیلتیهابی زۆری ئەم جومگانەی هەیە ئەبێتە هۆی گەورەبوونی لیمفەگرێکانی ژێر باڵیان. ئەها زۆر باشە جا دکتۆر ئەمەی کە بەڕێزت وتت وتت کاتیە بەڵێ. چەنێک بەردەوام بوو مایەوە ئەم هەڵاوسانە ئیتر کەسەکە بە جدی وەری بگرێت؟ خۆی باشتر وایە هەر لە ئەوەڵەوە بە جدی وەری بگرێت چونکە ئەو وەکو خودی خۆی چونکە کەسێکی شارەزا نیە لەو بوارەیا لەواچێ جیای نەکاتەوە بەڵام پزیشکێک کە ئەیبینێ بۆی دەرەکەوێ بۆ نمونە کە ئایا ئەمە تا چ حەدێک شێرپەنجەیە یاخود بەس ئیلتیهابی و کاردانەوەیە. لەو کاتەیا پزیشک ئەینێرێ بۆ سۆنار بە تایبەت یەکەم پشکنینمانە دوای پشکنینی سەرجێی کە دکتۆرەکە بۆی ئەکات ئەینێرێ بۆ سۆنار سۆنەرەکە پێمان ئەڵێ کە ئایا شکڵەکەی جێگەی گومانە یا شکڵی ئەم لیمفەگرەیە تەنها شکڵێکی ئیلتیهابی هەیە واتا تەنها گەورە بووە بەڵام شکڵی نەگۆڕاوە لێم تێگەی لەو کاتانە ئێمە ئەتوانین نەخۆشەکان دڵنیاکەینەوە کە ئەمە تەنها ئەگەری هەیە ئیلتیهاب بێ. زۆربەی کات دژە بەکتریایان بۆ نووسین یاخود جاری وایە عیلاجیان بۆ نووسین. سەربەخۆ بەکاری نەهێنن. نا نەخێر بێگومان نابێ هیچ عیلاجێ بێ سەربەخۆ بەکار بهێنرێ پاش تەقریبەن دوو هەفتەیەک گەر زانیمان پاش پشکنینیش پاش چارەسەریش هیچ بچوک نەبووبۆوە ئەو کاتە ناچارە بین کە چی بکەین کە هەنێ جار پەنا بەرینە بەر وەرگرتنی زەرع. لە ڕێگەی دەرزییەکەوەیە زەرع لەو هەر لە ڕێی زەرعیشەوە ئەتوانرێت بزانرێت کە ئەم گرێیە شێرپەنجەییە یان نا، چونکە زۆر باسی وا کرا ئەڵێن پەیوەندییەکی بەتین هەیە لە نێوان لیمفە گرێکان و شێرپەنجەیە. بەڵێ ئەکید پەیوەندییەکە زۆر بەتینە. بەڵێ لە ڕێگەی زەرعەوە بۆمان ئەزانرێت، ئەویش ئەوەیە کە لە ڕێگەی دەرزییەکی بچووکەوەیە چەند جارێ دەرزیەکە وەکو چۆن خوێن سەحب ئەکرێ ئەچێتەوە ناو لیمفە گرێکە و سەحبی ئەکا و ئەچێت بۆ زەرع یانی کارێکی ئەوەنە قورس نییە یانێ نەخۆشێ زۆر ئەترسێ کە پێڵی زەرعت پێویستە یەکسەر ڕاکا نایەتەوە بە دەنگیا ئیهمالی ئەکات. پەیوەندیەکەی کە ئەڵێ ئەوەندە بەهێزە یانی باسیشت کرد وتت بە هەندی وەربگیرێ کاتێک کە گرێیەک دروست ئەبێ پشتگوێ نەخرێ وانیە؟ بێگومان هیچ پشتگوێ خستنی ماوەیەکی بەسەرا بچێت خەتەرترە یانی خەتەراتەکە زیاد ئەکا یان ڕاستەوخۆ ڕەنگە ئەم کۆئەندامە خۆی گلیابێتەوە و کردبێتی بە شێرپەنجە یان هۆکارێکی تری نەخۆشیەکی تر کاریگەری لەسەر ئەم لێمفانە دروست کا و هەڵاوسانەکە زیاتر کا و بیکا بە شێرپەنجە کامیانە دکتۆر ڕوونکردنەوەیەکمان وەکو بەیتێ؟ بڵێی هۆکارێک هەبێت تایبەت وای لێ بکا ئەمە بێ بە شێرپەنجە و لەو شوێنەیا نا بەڵام ئەگەر هاتوو ئەندامەکەی تەنیشتی شێرپەنجەی هەبوو چونکە ئێمە وتمان یەکەم سیستەمی بەرگریە وەکو سەیتەرەیەک وایە کە خانەیەک لە شێرپەنجەی ناو بۆ نمونە گەر مەمک باس کەین لە ناو مەمکەکەیایە ئەو ڕۆژانە ئەم شلەمەنیانەی ناو مەمکەکە ئەگەڕێنرێتەوە بۆ سیستەمی خوێن لە خوێنیشەوە چێتەوە و دابەشەکرێتەوە خوێنەکە و بەشەکانی تری جسم ئەگەر بێت و ئەم لیمفە گرێ لەویایە لەلای خۆی نەیگرێ ئەچێتەوە ناو خوێن لە خوێنەوە چێتەوە بۆ ئەندامەکانی تر ئەمە ئەوەیە کە وای لێکا ئەڵێ شێرپەنجەکە تەشەنەی کردووە و گەیشتووە بە سییەکانی و گەیشتووە بە جگەری و ئەمە بەڵام گەر هاتوو لیمفە گرێکە لەلای خۆی گرتبووی تا ماوەیەک ئەیهێڵێتەوە لەلای خۆی بەڵام ئەویش کاتێک کە لێی ئیتر ئەڵێ لێی ڕژا تەحەمولی نەما زۆربەی زۆری لیمفەگرێکانی گرت، ئێمە پێی ئەڵێین locally advanced واتا لەو مەنتیقەیە زۆر تەشەنەی کردووە، کە لەویا زۆر تەشەنەی کرد ئەگەری هەیە بچێت بۆ شوێنەکانی تر، بۆیە ئێمە عادەتەن بە نەخۆش ئەڵێین هەچ شتێکی گۆڕانکاری تازە لە جەستەدانا بەدیتان کرد پێویستی بە متابەعە هەیە زوو دەستنیشانکردنی بۆ ئەوەی بەڵێ بۆ ئەوەیە کە زوو پێی بزانین. تەبعەن هەتاکو زوو پێی بزانرێ چارەسەرەکەی زۆر ئاسانترە نەخۆشەکەش کەمتر ئازاری ئەبێ لەگەڵیا. چارەسەرەکە سوکترە بێ ئەسڵەن بۆی. جا دکتۆر گەش شەبەنگ ئەگەر بەڕێزت پێمان بڵێیت کە باست کرد بۆ نمونە هەنێک جار برینێکە بابەتێکی لەم جۆرەیە ئەبێتە هۆی ئەوەی کە بەتایبەت لیمفەگرێکانمان تووشی هەڵاوسان بێ بەڵام ئەو لیمفەگرانەی کە لەو بەشانەی جەستەمانە کە دەستمان بەرێکەوێ بۆ نمونە هەر ژێر باڵ هەندێک جار ئەبینین لەم ناوچانەیا خاتوونەکان بۆ نمونە لەیزێر ئەنجامەیان بۆ لابردنی مۆزیایەکانە ئێستا دەرزی لی با بڵێین بوتۆکس بەکارەهێنن بۆی کە کەسەکان ئارەقە نەکەن لەم شوێنە ئا ئەمانە تا چەند بۆ نمونە ڕێ خۆشکەرە بۆی کە ئا ئەم لیمفەگرانە کێشەیان بۆ دروست بێت؟ وەکو کێشە کێشەی شێرپەنجەی زۆربەیان تا ئێستا با بڵێین چونکە عیلم بەردەوام لە تەشەنەکردنایە و لە research ایە و ئەکرێ بۆ نمونە دوای 10 ساڵی کە خوانەخواستە بڵێ ئەو لەیزەری خانمانیان کرد هۆکار بووە بۆ تووشبوون بە شێرپەنجە، بەڵام لە ئێستایا هیچ داتایەک، هیچ بەدواداچوونێک، هیچ research ێک نییە کە بیسەلمێنێ ئەبنە شێرپەنجە، بەڵام ئەگەری هەیە تووشی چیان بکات، بۆ نموونە لەیزەرەکەی کردو دەرەجەکەی بەقوەت بووە پێستی ئەو مەنتیقەی سووتانوە، یاخود کە دەرزییەکە لەو مەنتیقەیە پێستەکە کەمێ ئیلتیهاب ئەکا، ئەمانە ئەبنە هۆی گەورەبوونی لیمفەگرێکە. چونکە یەکەم بەرگریە لەو مەنتیقەیەیە هەوڵەیە بەسەر ئەو ئیلتیهاب و سووربوونەوەیە زاڵ ببێت و گەورە ئەبن، بەڵام زۆربەی کات ئەمانە کاتین، بۆ نمونە هەفتەیە هەستی پێیەکە، یاخود ئەو خانمانەی کە جوانکاری ئەکەن بە تایبەت لە دەموچاویانە بتەوێ نەتوێمانە تەمنی نامۆن یاخود کاردانەوەی جسمە شتەکە نامۆیە لەو مەنتیقەیە ئەبێتە هۆی گەورەبوونی لیمفەگرێکانی ملیان. ئەها ئەمە کاتیە یان مەترسیدارە؟ زۆربەی کات کاتیە لە هەفتەیەک دوو هەفتەیە و خۆی وردە وردە هێورەبێتەوە. باشە گرێی مەمک لە خانمانە کە شێرپەنجەی مەمکە ساڵانە زۆر ئێمە باسیەکەین ئەوەش وەک ئەکرێ بڵێین تێکچوونی لەمفەگرێکانە پەیوەندی هەیە یان شتێکی تر جیاوازە لەم بابەتە؟ نا تێکچوونی لیمفەگرێکان نیە جیاوازە جیاوازە بەڵام لیمفەگرێکانیش بەشێکن لە نەخۆشیەکە. بە بەراورد بە هەردوو ڕەگەز یان تەمەن کێ زیاتر ئەگەری هەیە دووچاری تێکچوونی لیمفە کۆئەندام بێ؟ بۆ نمونە فەرقی هەیە لە بەینی ڕەگەزی نێر و مێ؟ زۆربەی کات بەهۆی هۆکارەکان لە هەموو ڕەگەزێکا ئەکرێ ڕووبا و لە مناڵە بە تایبەت کە بەرگری جسمیان زۆر بەقوەتە لیمفەگرێکانی ملیان زۆر زوو گەورە ئەبێت یاخود بۆ نمونە دانی ئیلتیهابەکە یەکسەر لیمفەگرێکانی ملی گەورە ئەبێ یاخود لەوزەتێنەکان کە بەشێکی بەشێکن لە بەرگرە سیستەمە لیمفەکان ئەویش عەینی شت گەورە ئەبێت. یانی تەمەنێکی دیاریکراو بۆی نییە بڵێی بە تایبەت لەم تەمەنەیا زیاتر تووشی التهابی لیمفەگرێکان ئەبن یاخود تووشی هەڵئاوسانی پەلەکان ئەبن بەهۆی گیرانی بۆریەکانی لیمفاتەکانەوە کە ئەمە بەشێکیان هەیە بۆ نمونە زگماکن کەمن بەڵام زۆربەی کات کە ڕوئە بەهۆی التهاباتێکەوە یاخود پاش نەشتەرگەریە بۆ نمونە نەشتەرگەری لە ژێر ڕانی بۆی کراوە یاخود لە ژێر باڵی بۆی کراوە لیمفەگرێکان لابراوە ئەو لایە ئاوسێ. بۆیە خۆشبەختانە یانی پەیوەندیەکی وا نیە بڵێی ڕەگەزێک جیایە لە ڕەگەزەکەی تر چونکە ئەمەی پەیوەندیان هەیە بە نەخۆشیەکانی ترەوە. باشە دکتۆر بە نەشتەرگەری ئەم لیمفە گرانە لابرێت؟ بەڵێ ئەگەر هاتوو بۆ نمونە. بۆ سیستم و کۆئەندامی بەرگری؟ ئەکید گرفت دروست دەکات بەڵام تۆ ناچاری خۆ ئەو کە خانەیە کە گەی لیمفە بۆ نمونە شێرپەنجەکە گەیشتوێ بە لیمفە گرێکان ناچاری لای بیت لەویا لای بەجێی ناهێڵی بەڵام لەگەڵ لابردنی ئێمە وتمان ئەگەر بیرتان بێ وتمان یەکێک لە ئیشە سەرەکیەکانی لیمفەگرێکان و lymphatic system ئیشیان چیە ئەوەیە کە ئەو شلەمەنیەی ئەو مەنتیقەیە ئەگەڕێننەوە ڕایەکێشن کۆیەکەنەوە ئەیبەنەوە بۆ سیستەمی خوێن باشە لەم کاتێ ئەگەر هاتوو تۆ ئەم لیمفەگرێیانەت لابرد لەو مەنتیقەیە بێتە هۆی چی کەواتە کۆبوونەوەی ئەو شلەمەنیە لە ژێر پێستا و لە ناو چەوریەکانی ئەو مەنتیقەیە بێتە هۆی هەڵئاوسان. ئەی جێگرەوەی نیە؟ کە ئەمەش ناڕەحەتی بۆ نەخۆشەکە دروست دەکا. بە چی چارەسەریەکەن ئەگەر شتێکی وا ڕووبا؟ ئەگەر ڕوویا بۆ نموونە بە پێی نەشتەرگەری نەوعی نەشتەرگەری ژێر باڵەکە ئەگۆڕێ بۆ نموونە جاری وا هەیە بەس لیمفە چەند لیمفێک دەرەکری بۆ نموونە ئەمە chance ی ڕوودانی هەڵاوسانی قۆڵەکە زۆر کەمترێکە وەک لە کەسێکە بۆ نموونە شێر شێرپەنجەکە گەیشتوە بە ژێر باڵەکەی ناچارین هەموو لیمفەگرێکانی لابەین ئەو کاتە ئەوان زیاتر موعەڕەزن بۆ هەڵاوسان ئەگەر هاتوو هەڵاوسانەکە ڕوویا چەند شتێک هەیە کە نەخۆشەکە پێویستە ڕۆژانە ئەنجامی با بۆ بۆ کەمکردنەوەی ناڕەحەتێکە بۆ کەمکردنەوەی هەڵاوسانەکە. چی ئەبێ چی بکات؟ لەوانە بۆ نمونە ئەبێ خۆی فێر بکرێت کە مەساجێکی نەرم. بۆ نمونە لە پەنجەکانیەوە دەست پێ بکا بەرەو سەرەوە یاخود لە کاتی rest ا قۆڵی هەوڵ با لە شوێنێکی بەرزا بێت بۆی ئاوساویەکە بگەڕێتەوە سەروتر و لەگەڵیا زۆر باش ئیهتیمام با بە پێستی ئەو مەنتیقەیە بۆ پاک ڕایگرێ. پاک ڕایگرێ. نەهێڵێ تووشی برین بێ، ئەگەر برینێکی بەسیتیش دروست بوو هەوڵبا زوو چارەسەری کا، بۆ لەبەرەی سیستەمی بەرگری ئەو مەنتیقەیە تێک چووە. مەساجی هەڵاوساوێکەش مەساجی هەڵاوساوێکە بکرێ لە پێ لە بۆ نمونە لە پەنجەکانیەوە بەرەو سەرەوە، یاخود هەنێکان دەگەر ئاوساوێکە زۆر بێ ئێمە پێیان ئەڵێین bandaging بکەن، bandage ببەستن لەو مەنتیقەیەوە بەرەو سەرەوە. بۆی کە خوێنەکە بگەڕێتەوە. بۆی ئەو شلەمەنیە بگەڕێتەوە بەرەو سەرەوە. باشە دکتۆر سەحەر باسێکی کرد بەڵام هەندێک کەس هەیە ئەڵێ لە بەکارهێنانی هەندێک مادەی دژە ئارەقکردنەوە ئیتر هەیە سابونەکەی بەکارهێنێ هەیە سپراکی بەکارهێنێ ئەڵێ ئەوەم بەکارهێنا هەستم کرد گرێکانم گەورە بوو گرێیەک لە بن باڵم دروست بوو گەورە بوو هەر بەڕاستی ئەو تەبعەن دەرمانن ئەمانە دەرمانی دژە ئارەقکردنەوەن ئەو دەرمانی دژە ئارەقکردنەوانە ئەو سپرایانە ئەو سابونانە ئەبنە هۆکاری ئەوەی گرێی لیمفەکان بئاوسێت لەو ناوچەیە لەو مەنتیقەیە؟ بەڵێ لە هەنێک کاتا ئەبن یانی خۆیان وا دروست نەکراون کە تەئسیریان لەسەر لیمفەگرێکان دروست بکەن چونکە ئەمان ئیشیان چیە ئەوەیە موەقەتەن کونیلەی ئارەق کردنەوەکان ئەگرن بۆ نمونە لەسەری نوسراوە بۆ 24 سەعاتە بۆ ئەوەنە سەعاتە تەنها ئیشیان گرتنی کونیلەکانە بۆ ئەوەی کە ئەو کەسە ئارەق نەکاتەوە بەڵام گەر هاتوو ڕاستەوخۆ پاش لابردنی موو لەو مەنتیقەیە بەکار هێنرا، بەڵێ ئەگەری هەیە ببێتە هۆی ئیلتیهاب و سووربوونەوە و کزانەوە لە ناو پێستەکەیا لەو مەنتیقەیە کە ئەمەش وا ئەکا لیمفەگرێکانی ئەو مەنتیقەیە وەکوو بەرگرییەک وەکوو کاردانەوەیەک هەڵئاوسێن و گەورە ببن. بەڵام وەکوو ئەوەی بڵێی خۆیان ڕاستەوخۆ ئەبنە شێرپەنجە لەو مەنتیقەیا و ئەبنە هۆی ناڕێکی لە لیمفە سیستەما، نەخێر نابنە ئەوە. ئەوە تەنها ئەڵێ. غەڵەت تێگەیشتنێکی باوە لە ناو کۆمەڵگەیا. باشە ئەوانەی کە لە ناوەوەن ئەو لیمفەگریانەی کە لە ناوەوە دروست دەبن و بە هەناوبینی ڕەنگە بیزانین وانیە؟ بەڵێ. ئەوانەیان زیاتر کام جۆر لە لیمفن کە دروست دەبن هۆکاری ئەوان چیە؟ دکتۆر باسی خواردنمان نەکرد زانین خواردن هیچ پەیوەندی بە دروستبوونی ئەم لیمفانەوە هەیە یان نا؟ تایبەتی ئەوانەی ناوەوە ڕەنگە زۆر سەر و سەودایان لەگەڵ خواردنا هەبێ. ئەوانەی کە بۆ نمونە باسمان کرد لە ناو ڕیخۆڵەکانا هەن زیاتر ئیشیان ئەوەیە کە بۆ گرتنی ڤایرۆس و بەکتریاکان بۆ نمونە خۆراکێکە خوا خۆراکەکە پیس بووە ژەهراوی بووە بۆ نمونە بڵێین بەکتریا بێ یاخود ڤایرۆس بێ تیایەتی کە ئەچێتە ناو سکەوە هەڵەمژرێ ئەکید لیمفەگرێکان لەو مەنتیقەیە هەوڵەیەن بەرگری لێ بکەن و گەورە ئەبن لەو کاتەیا زۆربەی کات ئێمە لەو کاتانەیا بۆ نمونە کە یەکێک ئەڵێ سکچوونم گرتووە ناو سکێشەم هەیە سۆنەریان بۆ نێرین و هەڵئاوسانی لیمفەگرێکان بە تایبەت لە ناو مناڵا زۆرە بۆ لەبەرئەوەی بە هینیان زۆرە پەتای ناوقورگیان زۆرە زۆربەی کات مناڵ نازانێ دول لە ڕووی جەنابتان و بینەران بەڵغەمەکەی بکاتەوە دەرێ قوتێیە بەشێ لەم بەکتریایانە ئەچنەوە ناو ڕیخۆڵەکانیان ئەوانیش کاردانەوەیان هەیە لەو کاتانە ئازارێکی سکیان بۆ دروست دەکات زۆربەی کات لەگەڵ ڕیخۆڵە کوێرە تێکەچێ یانی چەندین کات کە سۆنەری بۆ نێرێ دەڵێ نا ڕیخۆڵە کوێرەی نییە چونکە هەمان ئازار دروست دەکا بگرە هەڵاوسانی لیمفەگرێکانێتی یاخود کە نەخۆشێک هات و بۆ نمونە ئەینێری بۆ سۆنەر بۆ هۆی سکێشەوە جاری وایە لیمفەگرێ ئەبینێت دکتۆری سۆناراکە یاخود ئەینێری بۆ ئەشعەیەکی تەنوری بۆ هەچ هۆکارێکی تر ئەبینێ لیمفەگرێکان هەڵاوساون بەڵام لە هەمان کاتدا دڵنیایی مانایاتێ ئایا ئەم لیمفەگرێیانە شێوەیان گۆڕاوە یان تەنها کاردانەوەن و ئیلتیهابین؟ خواردن چی بخوا نەیخوا وەڵامی ئەو پرسیارەم دەست نەکەوت. خواردن تەنها ئەوەیە کە خۆراکێکی تەندروست بخۆن بۆ لەبەرئەوەی توشی تەسەموم نەبن و وەکو ئەوانە بڵێم کات ڕاستەوخۆ تەئسیریان هەبێ لەسەر نا بەڵام بۆ هەموو نەخۆشیەک ئەمە کە دروست ببوو ئەبێ ئەوانە بخوا وانیە؟ هەر پێش ئەوەی دروست بێ بۆی توشی ئیلتیهاب نەبن. بەڵام خواردنێک هەیە بەرگری با بۆ نمونە نەهێڵێت تووشی ئەم لێنفە گریانە بین؟ ئەکید. کێشە چیە بەرگریەکەت بەقوەت کەی لەوانە خواردنی میوە، سەوزەمەنیەکان زۆر، خواردنەوەی شلەمەنی زۆر چونکە ئێمە وتمان بەشێکی زۆری lymphatic system چیە شلەمەنیە کە شلەکانی جسممان ئەگەڕێتەوە گەر هاتوو کەسە ئاوی کەم خواردبێتەوە ئەبێتە هۆی خاوبوونەوەی جوڵەی lymphatic system و لەگەڵیشیا وەرزشکردن وەرزشی زۆر قورس ناڵێن چونکە هەنێک کات جاری وایە وەرزشکردنی زۆر قورسیش ئەبێتە هۆی هەڵئاوسانی لیمفەگرەکان بەس زۆر کاتیە و دوایی چاکەبنەوە. دکتۆر بۆ نمونە من بیستومە ئەڵێن مەلەکردن بە پێ ڕۆشتنێکی تۆزێ ئاوا خێرا ئا ئەمانە واکا چون سوڕی خوێنیش لەگەڵیا خێراترەکا بۆ لیمفەگرەکانیش وایە بۆ کۆئەندامی ئەم لیمفەگرانەش زۆر باشە ئەکید چونکە ئەوان پەیوەندیان هەیە بە ماسولکەکانەوە تا ماسولکەکان هەڵ contraction بکەن یانی ئەها ئەڵێ گرژ ببن وای لێکام lymphatic system ئاسان بگەڕێتەوە بۆیە هەر ئەشبینی لەو کەسانەی کە بۆ ماوەیەکی چەند سەعاتێکی زۆر دانیشن ئەبێتە هۆی چی هەڵاوسانی قاچەکانیان پێکانیان بە تایبەت لەوانەی کە سەفەر بە پاس ئەکەن بەدی ئەکەن و هەروەها جلی تەسک. جلی تەسک ڕێگری ئەکا لە حەرەکەی ئەو شلەمەنیە و lymphatic channel ەکان ئەگرێ واتە بۆری لیمفەکان ئەگرێ ناهێڵێ ئاسان بیگەڕێنەوە ئەبێتە هۆی هەڵئاوسان. دکتۆر باسی جلی تەسکە کرد خاتوونەکان هەندێکیان کۆرسە لەبەرەکەن بۆ نمونە ئەم ناوچەی سەر گەدەیان داپۆشێ کاتە ئەمە ئەتوانێ خراپ بێت بۆ لیمفە گرێکان هیچ بۆ reflex ی گەدەو ئەمانە. ئەوە هیچ زۆر خراپە بەڵێ بەڵام بۆ کاردانەوە ئەوەیە کە بۆ نمونە ناهێڵێ باش بگەڕێتەوە لیمفاتەکانی channel ی خوارەوە نایەڵێ بۆریەکان باش زەخت کەن بەرەو سەرەوە چونکە زەختێ دروست بوە لەو مەنتیقەیە ئەمە وای لێکا گەڕانەوەکە کەمتر بێ بەرەو سەرەوە. باشە. دەستەکانت خۆش دکتۆر شەبەنگ لەتیف تۆفیق پسپۆڕی نەشتەرگەری گشتی زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ جەنابتان مەمنون زۆر سوپاس بۆ میوانداریتان. بەڵێ جا ئێمە ڕاستەوخۆیەکمانێ بەڵام هەتاکو هاوڕێیان ئامادەیەکەن. ڕاپۆرتێک ببینین ئینجا. ڕاپۆرت ببینین نە با ڕاپۆرت نەبینین هەر با لەسەر ئا ئەم بابەتە ئاری ئێمە زۆر جار بەداخەوە ئەگەر کاتێک بۆ نمونە ها لە جەستەمانە گۆڕانکاریەک ئەبینین ئیشەڵڵا هەر کاتی بێ ئیتر بە قەولی دکتور شەبەنگ ئەترسین گوێی خۆمانی لێ داخەین ئەڵێین نازانم بەتەماین بەم گوێ داخستنە خۆی خۆی چارەسەر کە پشتگوێ خستنی ئەوە یەکێکە لە کێشە گەورەکان. بەڵێ بەداخەوە وامان لا هاتووە ها لامان وایە ئەگەر ئێمە ئیهمالمان کرد ئیتر جەستەشمان ئیهمال لێکا ئەو هۆکارەکە و ئیتر کێشەکە گەورە نابێ بەڵام بەداخەوە هەنێک جار ئەو گوێ پێنەدانە کێشەکە گەوراکە ئەسڵەن ئەم مانگەش مانگی هۆشیاری لەسەر شێرپەنجەی مەمکە لە خاتوونەکانە هەر ئەو شێرپەنجەی کە خۆیان ئەتوانن بە هەندێک با بڵێم پشکنینی مانگانە بۆیان دەربکەوێت کە ئیشەڵا هیچ گرفتێکیان نییە بۆی کە خوا نەخواستە ئەگەر لە ئەم پشکنینانەشا هەندێک بۆ نمونە هێمای نائاساییان لە خۆیانا بینی جدی وەرریگرن هەر لە سەرەتاوە سەردانی پزیشکی بۆ بکەن بۆی کە کێشەکە بە دەمیەوە هەندێک جار ترساندن ترسێک هەیە ترسی positive ە من دڵنیام دکتۆریش لەگەڵمانە لەم بابەتە ئەم لمفە گریانە هەر بەڕاستی کەس ئەکوژێت؟ ئازای ترسێکی positive ە خۆی مە حەز ناکەی ئاری ئەمڕۆ هەر لەگەڵ ترسی positive. قەت لەگەڵ ئەوە نیم خەڵک بترسێ بەڵام هەندێک ترسیش هەیە پاڵنەرە وانیە بۆی کە تۆ خۆت بپارێزی مەبەستەکەی من لەوەیە دڵنیام بینەرانیش تێگا و جەنابیشت بەڕاستی مەگەر بڵێین وەکو ئەوەی کە بۆ نمونە گەر شێرپەنجەی مەمک کە وەکو دکتۆرە باسی کرد ئەگەر هاتوو تەنها لە مەمکەکەیا بێ چانسی ژیان زۆر باشترێکە بۆ نمونە لە ماوەی پێنج ساڵەکەیا لە سەیا نەوەیان ئەمێننەوە لە ژیانا وەکو بەپێی بەحس کراوە بەڵام کەسێک گەر هاتوو تەشەنەی کردبوو گەیشتبووە ژێر باڵەکەی ئەو کاتە چانسی مانەوەیان لە ژیانا لە ماوەی پێنج ساڵە کەمترە بێتەوە چ بێ بۆ سا 70 بۆ 80 بەپێی تەشەنەی کردنی لە لیمفەگرێکانە بۆیە ئێمە هەنێ نەخۆش هەیە ئەسڵەن هەست بە گرێکەی مەمکی ناکا تەنها هەستی بە گرێکەی ژێرباڵی کردووە ئەگەر هاتوو ئەمە ئیهمالی کردایە وەکو وتمان پاش ئەوەی کە لە لیمفەگرێکانا زۆر تەشەنەی کرد ئەچێ بۆ شوێنەکانی تری جەستەیان بۆیە من لەگەڵ ئەوەیام هەچ نەخۆشێ لە هەچ بەشێکی جسمیا هەستی بە گرێیەک کرد یاخود هەستی بە گۆڕانکارییەک کرد ئەمە ترساندن نییە ئەمە تەنها ئەوەیە کە ئاگەداریان بنەوە هەنێ کەس ئەڵێ فشەیە گوێی نایەمێ خۆی ڕوا چاکە بێتەوە یان ئەترسێ من هەنێ جار نەخۆش هەیە ئەڵێ تخوا با نەچم بۆ سۆنار من ئەترسم ئەڵێم مادام ئەترسی بۆی ترسەکەت نەمێنێ دڵنیا بیتەوە بە عەکسەوە بێ زیاتر بە دوایا بچی بۆی یەک جار دڵنیات کەینەوە بڵێین هیچ نییە. ڕێک وایە جا دکتۆر ئاری. گڵۆپەکە هەڵبووە بەس لێ گڵۆپەکە هەڵبووە. ئا بەڵێ بەڵێ تەواو ئیتر بچی بە دوایە یا ئەوەتا ئەیکوژێنیتەوە یا ئەیکەی بە سەوز. ئیشەڵا ئەیکوژێنێتەوە دکتۆر. ئیشاڵڵا. جا دکتۆر ئێستا مادام خۆ مەجالیشمان هەیە با لەسەر ئا ئەمەش قسە بکەین من بیستومە ئەڵێن مەساجێک ئەکرێ بۆ ئا ئەم شوێنانە بۆی کە ها بە قەولی جەنابت شلەکە ئاسانتر بڕوات و کونترۆڵی بکا سیستەمی سوڕی خوێنی ئێمە هەنێ کەس هەر ئامە عادەتیەتی بۆ نمونە کە شوێنێک لە جەستەیا بەرز بۆ ئیتر ئەمەنە هەر ئەها ئەیەوێت ئا ئەوا بم دەست پیاهێنانە بڵاوی بکاتەوە بەڕاستی ئەم مەساجە شتێکی جیاوازترە لەگەڵ ئەوەی کە ئێمە خۆمان بمانەوێت ئەمە بڵاو بکەینەوە. نا ئەکید من ئەگەر لە قسەکانیشما وتم ئەوێ مەساجێکی تایبەت هەیە بە شێوەی تایبەتی خۆی بۆ نمونە لێرەوە دەست پێکا وردە وردە بەرەو سەرەوە بۆی بگەڕێتەوە شلێ نەک ئەو بە عەکسەوە بەرەو خوارەوە بیهێنێ ئەمە بۆ هەڵئاوسان باسەکەین بەڵام هیچ گرێیەک نییە بڵێی بە شێلان و بە مەساج خاوی ئەکەمەوە مەگەر هەنێ کەسێ ئەڵێ شێلاومە ڕۆشتووە وەلا ئەچێ تەنها هەڵاوسانی تەشەنوجێکی ماسولکەکە بێ لەو مەنتیقە و مەنتیقەی هەڵاوسانەوە بەس وەکو خودی خۆی گرێ نەخێر بە مەساج بە هیچ شێوەیەک ناڕوا. زۆر زۆر سپاست دەکەین دکتور شەبەنگ مەمنون بۆ زانیاریەکانی بەڕێزت.